سألقی فی قلوب الذین کفروا الرعب ئەو کەسانەش کە کافرن خەمتان نەبێ من ترس ئەخەمە نێو دڵ و دەروونیانەوە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ نصرت بالرعب مسیرە شهر لە مەدای یەک مانگدا حەرەکەتێک ئەکەم ترسی حەرەکەت کردنەکەی من ئەچێتە دڵی دوژمنەوە. ئێستاش ئەو شتە هەر هەیە. ئێستاش غەرب پێی ئەڵێ ئیسلامفۆبیا یەعنی الرعب من الاسلام تۆقین لە ئیسلام. جارێک لە وڵاتی لە ئەڵمانیا لە بازاڕ شڕواڵم لە پیا بوو ڕیشێکی درێژ جامانەیەک بە سەرمەوە و چوومە ناو مەسعەدێکەوە یەکێک لە ترسا هاتە دەرەوە لە ناو مەسعەدەکە یەکێکی کەی پێ هەر بەس بە مەزهەرەکە و بۆ شڕواڵ و کڵاو و جامانەوەی زانی بزانە لە کوێوە هاتووە ڕەنگە وابزانێ لە ئەفریقاوە ئێستاش ئەو ترسە هەیە بەرامبەر بە ئیسلام لەگەڵ ئەوەیا کە خەڵک لە ئەوروپا موسەلەح نین بەڵام لە وجودی ئیسلامی ئەترسن کە زیاد دەکا و تەشەنە ئەکا و بڵاو ئەبێتەوە و خاستەن خەڵکی ئەوێ کە موسڵمان ئەبن موسڵمان بوونیشیان جدیە تەبعەن وەکو لە ناو کۆمەڵگەی خۆیانا کە بیرو باوەڕێکیش وەرەگرن بە جدی وەریەگرن.